گەنجێکی دانیشتووی قەزای سۆران کە یاریزانی گۆڕەپان و مەیدانە لە ڕاکردن لە نوێی ئەمانگا بەشداری پاڵەوانێتێکی گۆڕەپان و مەیدانەکات لە وڵاتی ئیتالیا و لە نێوان 23 وڵات پلەی دووەم بەدەست دێنێت و مەدالیای زیوی پێدەدرێت. گەشە شێرزاد یاریزان کە بەشداربووی پاڵەوانێتەکەی دەڵێت لەسەر ئەکی ڕاهێنەرەکەم بەشداری پاڵەوانێتەکەم کردووە و وەزارەتی ڕۆشنبیری و لاوان هیچ هاوکاریەکی نەکردووم لە گەشتەکەم بۆ وڵاتی ئیتالیا. من وەکو یاریزانێکی گۆڕەپان و مەیدانی شاری سۆران و بەشداریم کرد لە بتوڵەیەکی نێودەوڵەتی لە ئیتالیا شاری کاتانیا بە هاوکاری مامۆستاکەم کە لە ئیتالیا دەژیت و کە لە ڕێگایەوە من بەشداری لەم بتوڵەم کرد و کە لە ئاستی تەمەنەکانی بۆ ئاستی 19 ساڵی 18 ساڵی 20 ساڵی بوو. منیش وەکو تاکە یاریزانی کورد بووم بەشداریم کردو کە لە ئاستی 23 دەوڵەت بەشداریم پاڵەوانەتیان کرد و من وەکو یاریزانی کورتوانی پلەی دووەم بەدەست بێنم و مەدالیای زیویش دەستە بەرکەم بۆ خۆم و بۆ کوردستانەوە. لێرەگەوەش هیچ لایەنێک کە هیچ حکومەتێک وەزارەتی وەرزشی لاوان هاوکاری من نەکردووە. هەمووی مەسروفەکە لەسەر حیسابی مامۆستا بەهرۆز بوو کە لە شاری ئیتالیا لە کاتانیا دەژیت و ئەو لێرەشەوە دەستخۆشی لە گشت مامۆستانەکەم و گشت هاوڕێیانەکەم و کە هانیانداوم. مامۆستایەکی بەشی وەرزشی لە زانکۆی سۆران ئاماژە باتوانەکانی ئەم یاریزانە ئەکات و دەڵێت ئەگەر بێت حکومەتی هەرێم و لایەنە پەیوەندیدارەکان هاوکار و پشتیوانی بن، ئەوە ئەتوانێت زیاتر پەرە بەتوانەکانی بدات و نازناوی زیاتریش بەدەست بهێنێت. بەڕاستی گەشە خۆی بەڕاستی باش ئامادە کردبوو، خۆی زۆر ماندی کردبوو و دەبێت حکومەت مدەڕیبی باش بۆ ئەو جۆرە کەسانە دەستنیشان بکات و کە بتوانین لە ئاستی بەرزتریش مەدالی بەدەست بێنێتن. گەشە شێرزاد لە ئێستادا خۆی بۆ پاڵەوانەتێکی تری گۆڕەپان و مەیدان ئامادە ئەکات کەوا بڕیارە لە مانگی پێنجی ئەمساڵ لە وڵاتی ئەڵمانیا ئەنجام بدرێت، بەڵام وەک خۆی ئاماژەی پێیەکات ئەگەر بێت و هاوکاری بکرێت ئەوە ئەتوانێت دەستکەوتی زیاتر بۆ کوردستان بەدەست بهێنێت. ڕەبین عەبدوڵڵا کێنان.